تا ئێستا 3,851 کارگە مۆڵەتی دامەزانی پێدراوە، بەڵام فراوانکردنی ئەم بوارەش پێویستە بە هاوکاریەکی زۆری حکومەت و پلانی وەزارە پەیوەندارەکان هەیە. سێم، هەناردەکردن. ئەمەش قۆناغی سێمە کە لە داهاتوودا دوای ئەوەی بازارەکانمان بە بەرهەمی ناوخۆیی پڕ ببێتەوە دەتوانرێت ئەم قۆناغەش کارا بکرێت و وەک سەرەتایەکیش بە سوپاسەوە لە ڕێگەی ڕێکخراوەکە و ئەندامانەوە و بە هاوکاری وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو توانراوە هەوڵی ئەوە بدرێت چەندین بەرهەمی ناوخۆیی ڕەوانەی دەرەوەی وڵات بکرێن و بەشداری فیستیڤاڵە نێودەوڵەتە ئابوریەکان پێ بکرێت تاوەکو ئەم قۆناغەش برەوی پێ بدرێت. تۆماری کۆمپانیاکان لە ماوەی ساڵانی ڕابردوودا بەهۆی ئەو زەمینەی ڕەخسا بوو بۆ پەرەپێدانی بواری ئابووری و بازرگانی 3,223 کۆمپانیای ناوخۆیی و بیانی لە هەرێمی کوردستان تۆمار کراون، کە 3,314 کۆمپانیا بیانیە و 26,906 ناوخۆیی سەرەڕای قەیرانی دارایی و هەبوونی کاریگەریەکانی ڤایرۆسی کۆرۆنا لەسەر بواری ئابووری لە ساڵی 2020 دا توانراوە 813 کۆمپانیای ناوخۆیی تۆمار بکرێت.